ئاما دەبوانی بەڕێز بە ناوی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین و دەستەی ئەدەبی و ڕووناکبیری قەڵازێ پڕ بەدڵ بەخێر هاتنتان دەکەین. ڕێگای هاتنتان گوڵڕێژ دەکەین. بەخێر بێن بۆ سێمین دیداری شعر لە ژێر دروشمی. شعر ژیانە، ئەدەب سەرچاوەی داهێنانە. ئێستاش بە پێویستی دەزانین چەند ساتە وەختێک لە حزوری شەهیدانی ئەدەب و ڕووناکبیری و سەرجەم کوردستاندا بەپێوە بوەستین. فەرموون. دەستان خۆش بێ. فەرموون بەڕێزان. سەرەتای دیدارەکەمان بە وتەی بەڕێز مامۆستا هیوا مستەفا بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین دەست پێ دەکەین با بفەرمێت. سەرەتا بە ناوی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕاپەڕین بەخێراتتان دەکەین. ئەمڕۆ زۆر خۆشحاڵ و ئاسوودەین کە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین بە هاوکاری دەستەی ئەدەبی و ڕووناکبیری قەڵازێ ئەم دیدارەی بۆ 21 شاعیری دەڤەرەکەمان ڕێخستووە. بە بڕوای ئێمە شعر پێناسەیەکی دیاریکراوی نییە، بەڵام هەر شاعیرە و بە گوێرەی دنیابینی خۆی قسە لەسەر شعرەکانی دەکات. ئەم ئێوارەیە قەڵازێ باوەشی بۆ بەشێکی بەرچاوی لە شاعیرانی بیتوێن و پشدەر کردوتەوە. بۆیە بوونی ئەم جۆرە چالاکیانە بۆ سنوورەکەمان بە پێویست دەزانین. خۆشبەختانە لە دەڤەرەکەماندا توانایەکی باشی ئەدەبی و هونەری بەدی دەکرێت. بۆیە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری هونەری ڕاپەڕین هەموو هەوڵێک دەدەین کە لە ڕێگای ئەم جۆرە چالاکیانە تواناکان بە دیار بخەین و هەموو چالاکێکی ڕۆشنگەری ڕۆڵێکی گرنگ دەگێڕێت لە وشارکردنەوەی کۆمەڵان و گەیشتن بە هەواری ئارامی و سەقامگیری. لە کۆتاییدا بە پێویست ێزانین سوپاسی بەڕێز وەزیری ڕۆشنبیری و لاوان بکەین کە هاوکارمان بوو بۆ ڕێخستنی ئەم دیدارە شعریە، و سوپاسی بەڕێز سەرۆکایەتی شارەوانی پشدەر بکەین بۆ دابینکردنی هۆڵەکەمان. دووبارە بەخێر بێن بە هیوای کاتێکی خۆش و ئاسوودە بۆ گشتدایەکتان. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا هیوا. ئێستاش بەڕێز مامۆستا بەکر مەحموود سەرۆکی دەستەی ئەدەبی و ڕووناکبیری قەڵازێ و تێکتان پێشکەش دەکات با بفەرمێت. ئامادەبانی بەڕێز، میوانانی عەزیز، بەخێر بێن بۆ سێمین دیداری شیعری لە قەڵازێ. دەمەوێت وتەیەکی کورت لەبارەی بەژاربوانی شاعیرەکانەوە بڵین. ئەم شاعیرانەی کە لە هەردوو ڕێگەز کە بەژاری ئەم دیدارەی ئەمڕۆ ئێوارەمان دەکەن لە تەمەنی جیاوازن، لە ئاست و توانای نووسینی جیاوازدا، هەیانە کتێبی چاپ کردووە، هەیانە کۆڕی کردووە، هەیانە بەژاری فستیڤاڵەکانی کردووە و تێشیاندا هەیە تا ئێستاکەینێ بەژاری هیچ کۆڕ و کۆبوونەوەیکی نەکردو و تەنانەت نهاتۆتە سەر شتەیجیش. ئێمە ئاماژمان لەو دیدارەکردنەوەی دەرگا و پەنجەرەیە بەڕووی دەنگی نوێ و بەڕووی ڕەنگی نوێدا، و ئەوەمان لە بەرچاو گرتووە کە لەو دیدارەدا بتوانین هەم لە پەیوەندی ئەدەبیەکان و هەم پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش پتەوتر بکەین و بتوانین لەوانەی کە زۆر لەو برادەرانەتی هەیە تەنانەت لە ماڵەکەی خۆی، لە واڵەکەی خۆی، لە ئەکاونتەکەی خۆی لە ڕێگەی سۆشیال میدیاوە توانیوێتی نووسین و بەرهەمەکانی خۆی بڵاو بکاتەوە. بۆیە ئێمە وامان بە پێویست زانیوە، وامان بە پەسەند زانیوە کە هەموو ئەو بەڕێزانش توانا و بەهرەی خۆیان تاقی بکەنەوە، کەواتە بە شێوەیەکی گشتی کۆی ئەو شاعیرانی بەژاری دەکەن لێرە لە ڕووی تەمەنەوە جیاوازن، لە ڕووی ئاست و توانای نووسینەوە جیاوازن. دەکرێت هەندێکیان شیعری زۆر باش بن، دەکرێت هەندێکیان سەرەتایی بن. ئەمەش بەو مەبەستەیەکە زیاتر گرنگیان پێ بدەین. ئامانجی دیدارەکە و ئامانجی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین بە هاوکاری دەستەی ئەدەبی و ڕووناکبیری قەڵازێ لە خزمەتی نووسەران و ڕۆشنبیرانی دەڤەرەکە و سنووری ئیدارەی ڕاپەڕین و تەواوی کوردستاندا دووبارە بەخێر بێن سەرسەر و سەرچاوات. بەخێر بێن. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا بەکر. نووسەر و ڕووناکبیر کاک ئیسماعیل ڕاجی بە کورتی دەربارەی ئەم جۆرە دیدارانە دەدوێت با بفەرمێت. سلااوتان لێبێ، زۆر بەخێر بێن. سەرەتا پێم خۆشە
دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری و هونەری ڕاپەڕین و دەستەی ئەدیبان و ڕووناکبیرانی قەڵازێ بکەم بۆ سازکردنی سێهەمین دیداری شێعری بۆ شاعیرەکانی ئەم دەڤەرە خۆشەویستە و لەم شارە ئازیزە بە خاک و خەڵکەکەیەوە کارێکی زۆر چاک و پێویستە. دیارە سازکردنی ئەم دیدارانە بۆ ئەو کەسانەی کە یەکەم جاریانە دێنە بەردەمی مایک و بەرهەمەکانی خۆیان بەگوێی ئامادەبواندا ڕادەگەیەنن کارێکی زۆر پێویستە. پێویستیەکەشی لە چەند ڕوویەکەوەیە. یەکێک لەو ڕوانە ئەوەیە کە بە تایبەتی ئەوانەی کە تازە تێهەڵچوون ئەوەیە کە بە بیستن و بەراوردکردنی بەرهەمەکانی خۆی لەگەڵ بەرهەمەکانی ئەو شاعیرانەی کە هاوشانی ئەو بەشداری دەکەن بۆ خۆی بە پرۆسەیەکی خۆکردی دەبێتە ڕەخنەگرێک لە خۆی و لە دەقەکەی. ئەمە ژوای لێ دەکات بە خۆداچوونەوە بە خۆیدا بکات لە میانی هەڵسەنگاندنی دەقەکەی خۆیدا و بە بەراوردکردنی لەگەڵ دەقەکانی هاوڕێکانیدا کە بەشداری دیدارەکەن. ئێمە بەپێ ئەو تەمەنەی هەمانە وەک ئەوان بووین. ئێمەش لە یەکەم کۆڕ و دیدارەکان بەشداریمان کردووە، ئەزمونێکی باشمان لێیانەوە بەدەستێناوە. نەخاسمە کاتێک کە لەگەڵ شاعیرانی لە خۆمان گەورەتر و بەتواناتر بەشداریمان کردووە. هیوادارم ئەوانیش بە وردی سەرنج بدەنە شێوازی خوێندنەوەی بەرهەمی شاعیرەکانی دیکەیان بۆ خۆشیان بە شێوازێکی جوان بەرهەمەکانی خۆیان پێشکەش بکەن و نامەوێت درێژەی زۆر پێ بدەم. هیوای سەرکەوتن بۆ هەمان دەخوازم و چاویان ماز دەکەم و هەر سەرکەوتوو بن. زۆر سپاس. زۆر سپاس بۆ بەڕێز کاک ئیسماعیل ڕاجی. بەڕێزان بەپێی ئەم ڕیزبەندیە کە لێرەدامان ڕۆشتووە شاعیرەکان شارەکانیان پێشکەش دەکەن، بەڵام داوایان لێ دەکەین هەتا دەکرێت بە کورتی بێت چکە کات کەمە و شاعیرەکانیش زۆرن. لەگەڵ دەست و پەنجەی ژەنیاری بەتوانا بەڕێز محەممەد بابەکر شعرەکانیان پێشکەش دەکەن. دەستپێکمان لەگەڵ خاتوونی ئازیز خوشکی هونەرمەند زوهرە مەحموودە با بفەرمێت. سەرەتا سڵاوتان لێبێ و بەخێر بێن بۆ ئەم کۆڕە شێعریە. من بەداخەوەم کە ئێرە چۆڵە بەو شێوەی شعر و ئەدەب و هونەر گەورەی و مەزنی و جوانی خۆی لە چاوی کەسانێکی زۆر کەمدا هێشتۆتەوە لە ئێستادا. بەداخەوە خۆزگەم دەخواست تەوابی شار و دەرەوەی شاریش لێرە ئامادە بووان، بەڵام بەخێر بێن. لەم گەردوونی بێ سەر و شوونی هەڤینا بێخەبەر، لەم گەردوونی بێ سەر و شوونی هەڤینا بێخەبەر، چلۆنی لە هێکرا ماهێڕود لە ڕوومدا هاتە دەر. لەم کڵۆڵی ژینە گەرچی ڕاهگوزەری تەنها بووم، سەیرە لەم نیوەڕێیەدا دەستگری هەمڕاه بووم. گەرچی ساڵهایە بەبێڤین گوڵی ڤین پەژموردەیە، تۆ ئاوێری ئەم باخ و گوڵستانە بێ شەردەیە. لە هێلینی هێوی تەمەن تازە بولبولی خۆشخوان، دەچریکێنێ سرانی خەندانی هەڤین و ژیان. تیرۆژی تەماو تاسەی عەشقی هەر دوور بە دوور، دەدار و ناهی لە کونجی هێشەتی ڤینم مەستوور. هەرگاهێ کامی دیدەنیت بە هزرا دەکا گوزەر، پەریزادەی مەموزین بمهێنێتە ژوانت مەگەر. چەند گوڵی گەشینی ڤین لە دەست دەگرم هەر سەرابن،
چەند گوڵی گەشینی ڤین لەدەست دەگرم هەر سەرابن لە هامێزت دەتاوم دەشنێمەوە لێ شەوخابن خۆزی یەک ڕاسادە بوو لەم هەموو تاسە و حەسرەتە پێی دەبەخشیم خودا لێرە ئەو سەفای لە جەننەتە پێشکەشتان بێت. زۆر سپاس بۆ خوشکی بەڕێز خاتوو زوهرە مەحموود. بەڕێز عەبدوڵڵا خەیات با بفەرمێت. بۆبەنەوە بۆ شارەکەم لە هەر شوێنێکە مردم هەر لەوێ ساڕێژ دەبێ برین و ئاه و دەردم ئەمن لە هەرچێک بم قەڵات زێم لە یادا دڵم بۆوی لێدەدا ڕۆحم لەوێ ئازادە کە دوورم لە نیشتیمان بێحەواس و دڵتەنگم لە دووری خاک و ئاوی زۆر ژاکا و بێڕەنگم مات و غەمبار و حەزین بە فرمێسکن چاوانم تا مەزرۆم گەڕێمەوە بۆی فیدا بکەم گیانم هەردەم بە قوربانی بم خۆشەویستە زێد و خاک قوربانی شاخ و ڕووبار کانی و چۆم و ئاوی پاک وەک مەلێکی لانەواز تەنیا و مات و داماوم هەر لە فکری وڵاتدام وڵات گلێنەی چاوم بمبەنەوە شارەکەم توخوا لەوێ بمنێژن زووخاوی دووری وڵات کوپەی دڵم هەڵڕێژن جوانی و خۆشی هەندەران بە من چی کە ئاوارم هەست و هۆشم لاتانە بێ ئێوە سیاچارەم دوا ئاواتم لەم ژیانە لە قەڵات زێ بێگۆڕم بەڵێن بێ لە بەهەشتیش زمان و بەرگم نەگۆڕم. سپاس. زۆر سپاس بۆ بەڕێز عەبدوڵڵا خەیات. بەڕێز بەندێ قادر با بفەرمێت. سوتانی پەروانە فێربووی لە شەمڕا سوتانی پەروانە فێربووی لە شەمڕا بزەت دێنێ لە ناو قوڵای خەمڕا هەر وەکو چۆن مانگ تریفە دەهاوێ لە پشت هەوراون بنێو پەرژینی تەمڕا وەفای زین و شەمم بەدی کرد لە تۆ منیش عشق و ئەوین فێر بووم لە مەمڕا چەشنی گۆزەی هەزار ساڵە بام بریا بەشان ئاوت پێهێنابام لە چەمڕا فەرمووی لە ئاسمان مەلڕا بگرێ شعرت فەرمووی لە ئاسمان مەلڕا بگرێ شعرت نیگایەکی بەسە لە ژێر پەچەمڕا هەوڵی گرتنی کۆلکە زێڕینەمدا هەوڵی گرتنی پەلکە زێڕینەمدا شکستی خۆم دی لە یەکەم قەدەمڕا کە دێتە گفتوگۆ ئەو نازەنینە نقڵ و نەبات دەبارێنێ لە دەمڕا ئێستا لە تۆ خواستی ماچێکە بەندی بە زۆر ناگەم دەست پێ نەکەم لە کەمڕا. سپاس. بەڕێز مستەفا سەلیم با بفەرمێت. شارەکەی من کوا ئامانج مەبەستی لەو هەموو شۆڕش و لەو بەرەوە برنانەی کە لە کۆنەوە کراوە وەکو ڕەخنە ئامێزێک دێخ دامان ڕشتووە بە ناوی کوا ئامانج ئەوەی پێی دەڵێن شۆڕشی کوردان بە درێژایی زەمن و دەوران بەویستی ڕەش و ڕووتی گەل نەبووە تێوە گلاوە قەت بەدڵ نەبووە بۆ خەمی برسی و داماوان نەبووە ڕزگارکردنی چەوساوان نەبووە
شەڕی ئەو میر و میرنشینانە نەبراوە بووە لەو کوردستانە بۆ پارێزگاری هێز و دەسەڵات یەک ڕوو لە باکوور یەک لە ڕۆژهەڵات خەباتی کوردان بەم شێوە بووە ئەوەی کردوویە لە دەستی چووە ئەوەی دەیبووین ئێستاش هەر وایە ڕۆڕەوەی مێژووی بەرەو دوایە تا ئەو میلەتە یەکگرتوو نەبێ خەبات و ڕەنجی بەزایە دەسێت. سپاسە. زۆر سپاس بۆ بەڕێز مستەفا سەلیم. بەڕێز شێخ ڕەسوول باد فەرمێت. لێڵایی ئەلفوبێ ئەو هەموو حەسرەتە فێر مەبە دەرگا لەو ئاشوبە نەناسیاوانە مەکەوەدایە تۆ فێری ئەو زمانە بێگانانە مەبە جگە لە خوێن بۆنێکی تریان لێنایە ئینجانەی ئەو ئازارانەی خۆمان سەر و زیادن لە تۆ با هەر ئاوی سپی بەرگلێنە بکەنێ بە تەمای بۆ کوێ بڕوانی چاوانت مەدەدەست نەشتەر خەنەی ئەم ڕۆژگارە ساختە چیە خوێنی وشکی کچۆڵانی کوێرەدەیەکی یەمەنە تۆ بسکت مەدەدەست غەدر هۆلیوود سمایلی ئەم سەردەمە هیچ و پوچە بریسکەی ئێسکی مەچەکی منداڵانی میانمارە ئەم زەمەنە مارکێتی هەڕاجی سرە وای دایە وای تۆ نازانی مارکێت جنێوێکی سوور بوو بە شەرەف و کەرامەتی ئێمەدرا وای دایە وای ئەم سەردەمە ناو بنێم چی وای ئەو هەموو خوێنەمەی ئەو هەموو ئازارە ڕژە دەست و پێی ئەو هەموو منداڵە لە نێو فڕنی شەڕدا برژە ئەو هەموو مەمکەیان لە کۆر بەسەندەوە ئەو هەموو باوکەدا چەمی ئەو هەموو خوشکە ماتەمی وای ئەو هەموو شیرینەیان لە بیری فەرهاد بردەوە وای دایە وای حکایەتی کام ئازار و کام زامت بۆ بگێڕمەوە چیرۆکی کام گورگی برسی و نێچیر و دا و بخوێنمەوە درۆیان کردایە درۆ کتێبەکان درۆیان کرد تەلەڤیزیۆن فریوی داین ئینتەرنێت و ڕۆژنامەکان درۆیان کرد ئەو هەموو هەواڵە سەراو بن ئەو هەموو پێناسە هەڵە کەسێک نەیگوت جیهانگیری یانی منداڵێکی حەڵەب لە هەولێر پێڵاوێکی لێ بکەوێ و لە ئەستەمبوڵ ئەوی تریان لە سۆفیا شەقیتی هەڵبدرێ و لە زیوریخ بمرێ لە برسان کەسیان نەیگوت یانی گورگێکی بۆسنەیی لە ئۆهایۆ ڤیاگرا بکڕێ و لە ئاکسەرا دەنگێک بخوا و تاوێ دواتر لە ڕەقە شەنگەکاژێکی شەنگالی لاقە بکە درۆیان کرد کەسیان نەیگوت کەپیتاڵیزم بەدترین پەتای مێژووە و باسی ڤاکسینێکیان نەکرد جوان بینیان سۆشیالیزم لە نێو کەللەی ستالیندا مەزهەبی خوێن و ئاگرە کەچی نەفرەتیان لێ نەکرد وای دایە وای ئیمان چەند درۆ چەند پەچە بوو بۆ چەند خوددا نوشتاینەوە و خوددا نەبوو شەیتانی ناکەس بەچە بوو زۆر سپاس بۆ بەڕێز شێخ ڕەسوول. بەڕێز عوسمان تۆفیق با بفەرمێت. من هۆکاری نەهامەتیەکانی ئێوەم ئەینەتەوەی عەرەب من ڕووبار و زەوی و باخەکانتانم برد من شەرەف و ناموستانم بەبادا من بەرزایەکانی جۆلان و خەلیلم بەدەستەوەدا هەر من قودسی شەریف و مزگەوتی ئەقسام لە دەستدا لەناو جەرگەی شەڕەکانە لەناو جەرگەی شەڕەکانە من فەرمانی پاشەکشە و هەڵاتنم بە هێزەکانی سوپادا من ئێوەم پەرتەوازە کرد هەمووتانم ئاوارە کرد بەڵێ ئەوە من بووم وەکو ئاژەڵ لە بازاری هەرات فرۆشی گەورە و بچووکتانم فرۆشت گەر یەکێکیش نقەی لێوە بەهاتبە بە شەق دەمیم پێداخست هۆکار من بووم لەوەی ڕوویدا کەسێکی تر بڵێ من بووم درۆ دەکا
کێ خەڵک و خاکتانی دۆڕان کێ ماڵتانی بربەتاڵان کێ سوک و چروکی کردن کێ ژێر پێی دوژمنی خستن لە من زیاتر کەیتر هەیە ئەی کێش هێندەی من ڕازگۆیە من بەڕاستی پێتان ئەڵێم بێ ئەوەی لە کەس بترسێم هەرچیتان هەبوو من بردم چونکە لە دەنگدانێکی ئازاددا هەر خۆتان هەڵتان بژاردم بۆ لەمە و دواش هەر کەس قسەی من بشکێنێ شکێنم لە خوێناوای گەوزێنم خۆشیتان بێ و تاڵیتان بێ خۆم سەرۆکم تا بمێنم لە ناختان ناترسم ڕوان گیانی مقاومەت و بەگژا چوون و خەبات جێڕی و یاخی بوونم لە خوێن و لەمارتان چۆڕان خەونەکانتانم لەبار برد بوونە نەزۆک هەمووتانم وەکو حوشتر خستە سەرچۆک فێرم کردن خۆ پیشاندان و هاتوهوت تەنها فەوزا و ئاژاوەیە فێرم کردن کە بێدەنگی لە ئاڵتوونە سەرنجامی زمان درێژیش بڕینە سڕم کردن تەزاندمن لە ناو دەریای جەهالەتدا خنکاندمن بوونە ڕۆبۆت و بووکەڵا لەسەر پەنجەم سووڕاندمن هەر بەناوهێنانێکی خۆم تۆقاندمن من هۆکار بووم بەڵێ من هۆکار بووم بۆیە دەڵێم ئەی بووکەڵە و ڕۆبۆتەکان هەرچی ڕوویدا من هۆکار بووم ئێستا ڕێگاتان پێدەدەم لە کەناڵە ئاسمانیەکان لۆکاڵیەکان لە کڵێسا و مزگەوتەکان لە وتار و میتینگەکان لە شەقام و شوێنە گشتی و بارەکان نەفرەتم کەن گوێن بدەن بە سەگی سەگباب بانگم کەن بە دز و جەردە و خاک فرۆش ناوزەدم کەن هەر یەک زەڕەش باکم نییە مێشێکیشم میوان نییە چونکە زۆر باش ئەتان ناسم چەند بێجورئەت و قەشمەرن تا من هەبم غیرەت ناکەن لە ماڵەکانی خۆشتانە دەنگ هەڵبڕن یا هەر بە خەیاڵیشتانە بێت بتانەوێ من لابرن ئیتر هەرچی ئەڵێن بڵێن کاریگەری بۆ من نییە کاریگەری بۆ من نییە پلە و پایە ناو و ناوبان عیزەت شۆرەت نان و ژیان خوێن و گیان خۆشی و گریان هەموویم لێتان سەندووە هیچم بۆتان نەهێشتووە من ئەو مارە ژەهراویەم نەک لەسرم لە کلکم زەندەقتان چووە ئێستا زانیتان چێم و چیم من سەرۆکی نیشتیمانێکی گەورەی عەرەبی زۆر سپاس بۆ زۆر سپاس بۆ بەڕێز عوسمان تۆفیق بەڕێز بابانی با بفەرمێت عزيزم هند عزتم برزة عاجزم مكة ترجيكا عين عناد علاجك عيون عين عناد علاجك عيون عموم رفتار ترجيكا عما ميسري عالم خاطرم بيو استغلالي ترجيكا عرضت نخشي عظيمة عجوزيدي تريد ترجيكا لەبێ عیزەتی خۆمان نییە باڵمان وەک بازی سەر لێ شێوا و شکاوە نوتقی ئەمەلمان لەبێ عیزەتی نییە نقەی دەنگمان لێ بڕاوە هەڵکەوتەی شوێنمان گونجاو نییە هەر بۆیە واقمان وڕماوە ڕۆژان ڕۆژی لە دوادێ تێدەگەن حەق بەم چی لە ناوە ڕۆژان ڕۆژی لە دوادێت تێدەگەن حەق بەمان چی لە ناوە هەتا زەمن ڕووی ڕاستەقینەم بۆتان دەردەخات
پیر دەبم دەڵێن ئەو پیاوە ژین بە مەردی بەڕێ دەکات کاتی ژینم تەواو چ سوود بڵێن سەددەق ڕاست دەکات ئێستا بە دوێن گەرەکمە هەر شتێک ڕابرد چیم بۆ دەکات هەرای زەمین بە هۆرەی جاف دڵی مردوو خاڵی ناکات تەوەکول بە لوتفی شیرین حەلی حاڵی کەس ناکات سەرباری خەم هەژار چی بکات نازانێت چۆن شەکوا بکات حەواڵەی خاوەن گردون بێت گەرد و عام لێ قبوڵ بکات قیامەتێک هەستاوە لە ناو دڵ و دەروونم بێتاقەت بووم ساقی لە ژیانی پڕزەبوونم خزم و کەس و کارم هەرتۆی وەرە با بینۆشم بە خەڵکی چی باسم دەکەن کە جار جار سەرخۆشم ڕۆژی بەرێ خالق ئێمەی فرێدایە دەرێ مخەیەری کردین بە چەشنێ لەوەی چیمان دەوێت منیش بە هەوای مخەیەری وتم گوڵێ ماچم دەوێت وتی جانم نادەمێ خالق لە مەخلوق تۆڕە دەبێت سپاس پێم خۆش بوو وەلەو داوای ئەویان کرد کاتێکی کورد یعنی لە ماوەیەکی کووردا بتوانانی شارەکانی خۆت بێ بەڵام ئەگەر ڕەزامەندی بفەرمونون پێم خۆش بوو شارێکی ناڵیتان بۆ بخوێنمەوە دائیمەن پێم خۆشە دوای هەموو شعرێک شعری شاعیرێکی مەزن پێشکەش بە ئەدەب دۆستان بکەم ئەگەر قبوڵ بکەن هەڵقە دەرگوشی کەفی ڕەنگی تۆیە ئەم دەفا با نەناڵێ لێ مەدا عن لەطمیه کوفین کەفا نەیکە ساحب سڕە سەر تاپا بە ئەمریکون کونا باطنی قیف قیف على سڕی بەظاهیر قەفقەفا شێخی و سەرلینگە دەستاری بە دەستاری بزرگ ڕەندم و دەستاری کەلەی من دەفا نەک بین دەفا خادمی مەخدومیە معقولی نامعقولیە لەم دەرە ئاسر سولەیمانە عەسەفا صاحب علم الكتاب مدريبي هدهد نفس يان سليمان الإخوان الصفا آصف صفا زامي تاقي ميكدا مشكاتي قنديلي ضلا شيشة برقفقف للرفرف شاهي عالي الرفرفة تابعينا لي تند أمرو يان بنشأيني منيقاه مستي رحراح ميوراح قراح قرقفا مستي رحراح ميوراح قراح قرقفا زۆر سپاس بۆ بەڕێز بابان بابانی بەڕێز ڕزگار تاهێری با بفەرمێت خەمی نیشتیمان ئاسمان ڕقی لە ئەستێرە و هەوری لە بروسکە و لە باران خۆر لە ئاسۆ خاک لە ڕەگ و ڕەگ لە قەد و قەل لە لق و لقیش لە چۆ جۆگە ڕقی لە ڕووبارە ڕووبار ڕقی لە کارێزە و لە کانی و زێر دەریا ڕقی لە هەمووانە ئەو ئاوەی دێ بەسەر سینژی ئەودا دەخزێ بەهار ڕقی لە نێرگزە و لە مێلاقە و حاجلەی دەم جۆگە و ئاوە ماسی ڕقی لە ئاوی ڕوو شەیدای بۆ ماوی قوڵاوە هایمە ڕقی لە کوێستانە کوێستان ڕقی لە ڕەوەندە ڕەوەند ڕقی لە کوێستان لە شوان لە بۆنی خۆش و جیابەندە بێری ڕقی لە شوان و گۆچانی دەست و شمشاڵە شوان ڕقی لە بێریە لە دەنجی باڵنە و خەرخاڵە نۆتە ڕقی لە کەمانە کەمان لە ژێژێ لە ئاواز شاعیر ڕقی لە گۆرانیە گۆرانی ڕقی لە شێعرە شێعری لە ساشت
تاتە شاخ و ڕەنمە بەفر و ڕووبار و کانی و کارێزی دەست و تفەنگی پێشمەرگە و پەلەپیتکە و مەتەرێزی تەنها و تەنها بۆنی ڕق و خوێنیان لێ هات ئەم خۆکوشتە لەسەر چیان نەبڕایەوە دوایی نەهات. زۆر سپاس بۆ بەڕێز دەستگار تاهیر بەڕێز محەممەد خضر باک فەرمێت. شعرێک لەژێر ناونیشانی لێوی تینوم بڕووی نەشکە ماڵئاوایی شەوە زەنگ بوو ڕووی ڕۆژگاری لێون کردم دوای ڕۆشتنێت کابوس هات و چنگی گیر کرد لە بینە قاقای ژیانم لێوی تینوم بڕووی نەشکە بە شەڕابی گۆلی لێوت بای پیری خستنیە لەرزین نەگەیشتن بە ماقۆری سەر کەمەرت پەنجەکانم وەکو پاڵەیەکی ڕەنجکێش تۆقی لە بارانی ناوەخت بە دیار جێخونی شەن نەکرا و ئەبڵەق ببوون چاوەکانم هەوری بێوەفایت مۆڵبوو لە ئاسمانی ئەوینداریم وەکو گۆزەی سەر بەرەو ژێر داباری بەسەر خەرمانم ئای تەمەنی خۆشەویستیت چەندە کورد بوو لە بەفری بێسەنگی ئایار دێرتر نەبوو دوای ڕۆشتنت یەڵدا شەوی مارە بڕی خەم مەرزی دڵمی کلیلدا شنێک خۆشی بۆ نەچوو دێڕی هەموو نامەکانتم پیت بە پیتیشی کردەوە عیشقم تێدا بەدی نەکرد وشەکانت هێندە ساردبوون دەدوت لەگەڵ ڕێبەندانە دەستە خوشکن دڵمیان دەبەست تاوانت کرد ئەو ڕێگایەی ناوت نابوو ڕێگای عەشق کوێرە ڕێگایەکی کەسک زیاتر نەبوو من هەڵم کرد دەنا ئەو کات پەنجەی پەشیمانیم دەگەست ئەگەر هات و سۆراغت کرد لە سوچی شێتخانەیەکە بینیت حاڵم پرسیار مەکە من چیم و کێم چییە ناوت دەمناسیەوە بەدیدەکەی ئاسەواری نیگاکانم کە بڕوانی تەڕوخساری لەژێر نزار ئازەربووی تینووی قومێ تیشکی چاوت دوو دڵمەبە لە ناسینم دڵنیا بە ئەوە منم جەستەی وشکم وەک بەرۆکی بەندەنێکی دێمی بەڕێڕان کوتراوە لەژێر تەونی ڕێچکەی لۆچی سیمای گەنجیم سڕاوەتەوە شانە کۆتا دیدارەتی کۆنە هەواری دێرینی دارستانی قژی ڕەشم بۆ لەشکری کلوی سپی جێدەهێڵێ پێش کڕێوە گەیشتۆتە سەری بەرزم پیری بۆسەی ناوەتەوە ڕۆژمێر بۆتە پوشی دەمبا لەگەڵ خۆی ڕاپێچی کردوون پەڕەی دەفتەری تەمەنم چۆک دانادەم بە نێودڵی ڕەوەزدا شۆڕ بوومەتەوە چەشتنی ڕەگی دارە بەنم من کڕدەبم ئێستا ئەتۆ بمدوێنە پێم بڵێ چۆن قەرەبووی ئەو هەموو ساڵ و مانگ و ڕۆژەم دەکەیتەوە باش دەزانم ڕووگیر دەبی گریمان بێباکی لەم دنیا ئەی لەو دنیا چی وەڵامی پەروەردگار دەدەیتەوە زۆر سپاس بۆ بەڕێز محەممەد خضر بەڕێز مامۆستا حاجی با بفەرمێت. ئەوەی من دوو پارچە شیعری بچووکە هەمووی سێدەقە ناخایەنێ یەکیان بە ناوی بەفر سپیم وە کۆتری ئاشتی تەنها مژدەی خۆشیم پێیە بۆ سروشتی جوانی زەوی دیاری ماچی تەڕم پێیە بۆ ڕووبار و کانیاوەکان فریاد ڕسم ئاوم پێیە بۆ داربەڕوو هاوڕێی چیا تێشووی ساڵی تازەم پێیە لە تنگانان بۆ گەلی کورد بوومە زرێ بوومە مەتاڵ ناوم چۆتە ناو مێژوەوە بوومە فەرماندە و ژەنەڕاڵ
هاوسەر بە پێ پارێز ناوێرم بێم کە ویستم بێڕاوی تۆ خۆت نازانی چەند بەسامە چاوی پڕتەواری تۆ وەکو شێرێک بە هەیبەتی تا دەکەوێ داوی من گەرچی ناسک و نازەنینی شورە و قەڵای لای من زۆر دەمێکە بۆتە خەیاڵ ببیە هاوسەر بۆ ژیانی من خۆزگە لوتفت وا شیرن بە هەنجوین بای بۆ چای من زۆر سپاس زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا حاجی بەڕێز هێمن حسێن با بفەرمێن بەڕێز هێمن حسێن با بفەرمێن سڵاتان لێ بێت وێوارتان باش بمخوێنەوە نامەیەکی ئاشنای بێناو نیشانم دەرگاکان خستیان مەوت نەگەیشتم و سەفەر جێی هێشت من پەڕەی پێشەکی داسانێکی قەدیمیم ئەو دەمەی کە ساقەتە خوێندنەوەی پێشەکی کتێبی نییە تۆ بمخوێنەوە پەڕەی کۆتایی ئینسایکلۆپیدیای گەلێکم بەرگی لە تۆزا غەرق زمانی و شینیە و سینی بێفیتە هەر نەبێ لە کافێ ئەو دەمەی بۆ پۆست لێدان کتێبێک دەگری بەدەستەوە بمخوێنەوە گرنگ نییە من چۆن و چیم کە بمخوێنەوە وا هەست دەکەم هەم گوێم لێگرە ڕەنگە گۆرانێکی پۆدەستکاری تەکنۆلۆژی بن یان ئاوازێکی دەستی سێ بە شعرێکی بێماناوە گرنگ نییە کە گوێم لێ بگری حەز دەکەم تازەم بمدوێنە پیرەپاییزێکی ڕووتەڵەم ڕەنگە بمدوێنی هەزار بەهار بگرم من سەردەمی منداڵی سەرکردەیەکی بێ ڕەحمم من سەردەمی منداڵی سەرکردە بێڕەحمەکانم گەردایکانەمە بکرێتە سەردەمم ڕەنگە بوون خوێن و باڕوود بە مێخەک بەندێک گۆڕمەوە بملاوێنەوە دەبم بە دێڕی درێژی بالۆری پیرێژە تەنهاکە ئەو دەمەی کوفری عشقیان دەڵێنەوە بمنووسەوە هەزار دێر شعرم تێ نەبێت بمنووسەوە هەزار دێر شعرم تێ نەبێت خۆ دێڕێک من لە مەرگ دەترسم ڕەنگە ڕۆژان بمڕێنەوە زیند و دەبمەوە سپاس زۆر سپاس بۆ بەڕێز هێمن حسێن بەڕێز ڕیبارەس هەت با بفەرمێن ئێوارەتان باش جوان باشی تانا دوای چەندین دابڕان ئەم جارە بۆ کۆتاژەر دابڕین بۆ هەمیشە ئیتر گوێت لە ناوی خۆت نابێتەوە بە دەنگی من منیش شێوەتم لە بەرچاو نامێنێت ئیتر ئەمە کۆتاژار بوو کەلانەی ئەشقی خۆمان تێکدا ئیتر ناوت بە بێ ناونیشانی بۆ ئەبەر لە ناو مۆبایلەکەمدا وجودی دەبێت وێنەی بێگیان و ساردی من لە ناو ئەلبومی یادەکانت هەر شەوە دەبێتە میوانی خەمێک ئیتر هەرگیز نایبینیتەوە بەیانی باشێکی عاشقانم نایبینم شەو شادێکی عزیزانە من زۆر لە تەنیایی ئەترسم نامەوێت تەنیا بم دەی بۆ تەنیات کردم دەیازیز خەمی بۆ مەخۆ ژیان تەنها یەک جار هەلدار بە مرۆڤەکان منیش دوای چەندین جار کۆتا هەلم لەدەستم نەمەزانی داڕان نازارەکەی بۆ شێوازە دەبێت
داخر زۆر شت لە ژیانی مندا هەبوو هەمووشی تۆ بوویت دەی ئێستا چی بکەم بۆ کوێ بڕۆم شەو شاد لە کوێ بکەم بەیانیان کێ بێ مۆسیقای عەشقم بۆ بژانێت شەوان کێ گۆزەیەکی شین و گوڵێکی بەیبوونم لە پەنادا بنێت زۆر دەترسمە و یادانە ڕۆژێک بمکوژن و بمخینچێنن بێهودە بوو عەشقی چەند ساڵەمان ئێستا پڕ بەدڵەمەوێت بگریم و فرمێسکەکانم تک تک بکەونە ئامێزی زەوی و زەویش بێڕەحمانە ئامێزی توندی بۆ بکرێتەوە ئیتر من دەمەوێت بۆ سەدەیەک بنەوە دەی منیش لەناو دڵی خۆمدا بێم ڕاستیان قبوڵ بکەم تۆ بۆ هەمیشە لەناو دڵمدا ئامێنیتەوە نەک لەناو ژیان هەمیشە لە ژیانم هەندێک کات هەیە کە بە 100 ساڵ ناڕوات بۆیە دەمەوێت بۆ ئەبەت بنۆم بۆ ئەبەت خەبەرم نەبێتەوە ئێوارێک لەگەڵ ئاوابوونی خۆر منیش ئاوا بووم ئیتر هەرگیز نەگەڕێمەوە بۆیە دەمەوێت منیش ئێوارەیەک لەگەڵ ئاوابوونی خۆرە منیش ئاوا بووم ئیتر هەرگیز نەگەڕێمەوە پێشکەشتان زۆر سپاس بۆ بەڕێز ڕیوارە سعەد بەڕێز هێدی ئەنوەر با بفەرمێت ئێوارەتان باش حوسن ماندووی بێکەسیم خوایە بێزار هیلاکی ڕێگایی بێدۆستی و یارم بە شێوی دەنگی ئازیزی ونم خەمباری ڕێگایی بێهاودەم منم دەستەمۆی خەم و حوزن و فیراقم تەنها و دابڕاو لە دەستە و تاقم پەراهەندە بووم پەناهەندە بووم بۆ هەموو ژانە مەگەر چەندە بووم یەک دانەی تەنیا و بێکەس و هاودەم خەم بوو بەلانەم هاوژینم هاوخەم خەمێک لانە بێ هاوژین هاوخەم بێ مەگەر بە تەنیا لە گۆڕێکم خوایە بێزارم تەواو شێواوم شادیم فرمێسکە شاهیدن چاوم لەم دنیا شادەت شادیم هەرشینە ئاهەنگی خۆشیم هەرماتەنە خوایە هیلاکی دەستی ڕۆژگارم بێخان و لانە و کۆچکاری شارم بە ئاگایی تۆ خوایە شێواوم شادیم فرمێسکە شاهیدن چاوم خوایە بێزارم وێڵی شارانم ئاسمانی خەم هەوری گریانم شەپۆلی ئەشکم شنەی مردنم زنەی نێوکفنی بۆ گۆڕبردنم ئاسۆی ئەو ڕێگەم کە دەڵێن ڕوونە بەردی دەماوە لە نقومبوونە بەو هەموو دەرد و ناسۆر و خەمە خوایە بەزڵێ هێشتا هەرکەمە پێشکەشتان زۆر سپاس بۆ بەڕێز هێدی ئەنوەر بەڕێز ئیبراهیم ناچار با بفەرمێت ڕزێک بۆ ژن بۆ نیوەکەی ترم شانێک هەڵگرێک خەمی ژن قوربانی ئەو شانە بم مایەی شانازی منە بۆ زوڵفی ئەو شانە بم با لە لای ئەو گەدا بم لە شوێنی تر شانە بم وتەی نەخشی سەربەردن قوربانە و نەخشانە بم هەر کات گۆچانی شیویست با من ئەو گۆچانە بم لە کاتی چەمانیشما ناتوانم بۆی چانە بم کە ئەو شەکری شیرینە ناکرێ من بۆی چانە بم ئەویش وەفای نوان هەتا من حەشقی یەکلانە بم کە ئەو باڵندەی سۆز بێ شەرد بێ من بۆی لانە بم تەنیا یەک حاشق ما بێ دەبێ من ئەو دانە بم ژیان بۆ نیمەرگی لێدێ گەر لەگەڵ ئەو دانە بم بۆیە بەڵێنم داوە بەس لەگەڵ ئەو دانە بم
مادام شەمع لەو دەچێ دەبێ بۆی پەروانە بم سووتان لە پێناویدا جا چۆن بێ پەروانە بم دەبێ سوپاس گوزاری ئەو سفرە و ئەو خوانە بم کە خوا ئەوی پێداوم چۆن مەمنونی خوانە بم ئەو کەنیوەی ئیمانە حەق نییە منی شوانە بم هیوادارم نەک بۆ خۆم بۆ خەڵکی کەشوانە بم زۆر سپاس بۆ وەڕێز ئیبراهیم ناچار بەڕێز سەهەند عەلی باب فەرمێت ئێوارەتان باش منهەج نووسین و باسی تۆ سەختە قەت پێم ناخرێ ڕستەوە شاعیر نەبوو خەیاڵێکی جوانم هەبێ تا بتوانم بتخەمە دێڕی شعرەوە مامۆستای زمانی کوردیش نیم قوتابیەکان وەها ڕابێنم لە بریناوی زارا و دارا سەدان جار ناوی تۆ بێنم یاسای خوێندن بەدەست من بێ منهەجم کەم دەکردەوە هەر کتێبێک باسی تۆ نەکات لە جەدوەلا شوێنم بۆ نەدەکردەوە لە مێژوودا دەمکردە داستانی عیشق و جوگرافیان بۆ دەشێواندی ماڵی ئێوەم لە نەخشە دیاری دەکرد و بەگشت دنیام دەناساندی هەوری ئاوێنەی ژوورەکەت ڕێژنەی جوانی لێ دەبارێت بە چۆڕاوکەی بۆنی پرچت زۆر جار ژوورەکەم پڕ دەبێت دڵم نایە بۆ چرکەیەک پەنجەرەی ژوور بکرازێنم خوا نەکا بۆنی تۆ ببڕێت من هانا بەرەو شوێ بێنم نیازم وایە ڕۆژی عەشقم بە بۆنێکی تۆ بشکێنم ڕقت لە کۆرپەی شعرم بێت خەیاڵمت بۆ دەسووتێنم لێم گەڕێ لێم مەشێوێنە با هەر من بم ئێشەگر بم نزیکترین کەس لێتەوە با کەس نەبێ با هەر من بم یان بە کەزیت بم خنکێنە یان با لە جێی ئەو قردێلەی پرچت بم لەوە زیاتر مەم سووتێنە با ئەوەندە نەبمە کۆیلەی نازەکانت گڕووی بێتۆیم ناوەستێ وەکو منداڵ دەگریم بۆ باوەشەکانت ناوێرم بچمە ئەو شوێنەی یەکەم جوانی ئێمەی لێیە درەختەکان باسم دەکەن دەڵێن کوانی ئەو لە شوێیە بۆیە دەڵم لەگەڵ هەموو بەیانیەک وێنەیەکی نوێم لێ دەوێ چونکە زۆر کەس لێم دەپرسن کوا ئەو کەسەی خۆشت دەوێ سەیرە لەلام خەڵکی ئێستا بۆ ئەوەندە بەپرسیارن خۆ بە ئاشکرا وێنەی تۆ بە شعرەکانمەوە دیارن سوپاس زۆر سپاس بۆ بەڕێز سەهەند عەلی بەڕێز مامۆستا بەکر ئاڵی باب فەرمێت سڵاو ئێوارەتان باش هەڵبەستێک لە ژێر ناونیشانی کوڵوکۆ بابایەکی خۆشی لە خۆ نەدیوم لە ناو لیتە و پڕی خەفەت چەقیوم پەڕیوە و ئاوارە و دەرکراوم هێلا نەوێران کراوی بێپەسیوم سەختی ژیان و ئەرکی ناخۆشی وا بەجارێ تەنگیان پێ هەڵچنیوم پشتم چەما لە ژێرباری ستەمدا خانووی گڵی ڕووخاوی داتەپیوم گەرم و گوڕی بۆ وڵاتم نەما بەس لاشەیەکی سارد و سڕ و تەزیوم لە بەرامبەر دوژمنان پاڵەوان بووم نەما سام و هەیبەتم وا بەزیوم ترسم هەیە بە گومانم لە دۆستیش ناحەقم مەگرن من ماران گەزیوم بێئومێدم وەرزێکی خەفەتبارم گەڵای زەردی پاییزم هەڵوەریوم ئەوەندە بە ئازار و بە ژوارە ژینم
وەک ددانێکی کلۆری لە قیوم ئێستا بۆتە پیشەم گریان و ناڵین لام سەیرەکە بۆ جارێکیش پێکەن بەڕێز ئاڤانهادی بانفەرمێت لەگەڵ دوایین پەڕەی کتێبەکەمدا منیش جارێکی تر بۆ هەمیشە بەداخراوی بمێنەوە لەگەڵ خامۆشبوونی دوایینمەوە منیش جارێکی تر بۆ هەمیشە خامۆش لەگەڵ دوای لەرزینی دەستەکان و شکانی کوپەقاوەکان منیش بشکێم بۆ هەمیشە ئیتر چی ڕوئەدات هەمیشە لە باپرسم تۆ بۆ کوێچی تۆ بۆ کوێچی ئەویش پێمەڵێ کێزانێ گەر بەڵێن ویتر بۆنی گوڵەکان بکەم دەست لە درەختەکان بەم سەیری ئەستێرە و مانگ بکەم بە بێدەنگی خۆم بشارمەوە و بێدەنگ بم گەر وا ڕوویداوە نەمزانی دوای ئەم ڕستەیە وشێک تەریبی بێدەنگی سەما بکات بدۆزمەوە ئیتر چی ڕوئەدات بایەک لە ڕوخسارەمەدات و پێمیاڵێ سپاس زۆر سپاس بۆ بەڕێز ئاڤانهادی بەڕێز حەسەن کوێخا بفەرمێت ئەم گەردونە شێوا و پڕجەنجاڵە پڕکێشەیە بەڕاست و چەپدا ئاڵۆز بووە پڕ ئەندێشەیە جێی سەرسوورمان و بەزەیە گەر دەبینی ئەحواڵی گرفتارە نەفەس ئەمما شیوەن دەگێڕێ بۆ ئەحواڵی چەند بەپەرۆشم کە دەبینم سەریان لێ شێواوە ڕۆژی ڕووناک شەوی تارە نێچیرێکی زامدارە ڕێگە سەخت و ئاڵۆسکاوە وەکو تەونی جاڵجاڵوکە ورد چەندراوە بینایی هەدەری ناکە ڕۆژگارێکە دێت و دەڕوا و خۆری تەمەن ئاوا دەکە زۆر سپاس بۆیەوە خەونی شادبوونەوە دوێنێ شەو لە خەو بینیم دەستەمۆی هاتنە ناو دەستم دوو خرەلیمۆی منی خەواندا پرچی بڵاوی بێمەی سەرخۆش بووم بە بۆن گوڵاوی لە من هاڵا بوون دوو کەزی ڕەشمار تند لێم هاڵا بوون لەسەر هەتا خوار ئەی دڵدارەکەم کۆنە دۆستەکەم وەرە بڕوانە چۆنە هەستەکەم گوتم گوڵی جوان وا دەمخنکێنی خەریکە دەمرم شادێم پێدێنی وتی دەمێکم من تا مەزرۆی تۆم خۆ بەز بۆ تۆیە زووتە لیمۆی تۆم خۆ بەز بۆ تۆیە زووتە لیمۆی خۆم چۆن دڵت دێ بڵێ دوور بەلێم دیارە نازانی کە من شێتی شێم ئەی دڵدارەکەم کۆنە دۆستەکەم وەرە بڕوانە چۆنە هەستەکەم وتم بەڵێ گیان دڵداری کۆنی بۆ من نێرگز و ڕەیحانە و بۆنی دا ئەگەر وایە تند لێم بەهاڵێ با منیش ببمە شەهیدی ساڵێ دەستم بۆ زولفت کردوتە شانە ئێستا باوەشت بۆم بۆ تەلانە ئەی دڵدارەکەم کۆنە دۆستەکەم وەرە بڕوانە چۆنە هەستەکەم ئەوە چەند ساڵە چاوەڕێی جوانم لە تاو دووریەکەت شێوا بوو ژیانم شەرتم شەرتێکە نایشکێنم بۆ کەس لەگەڵ تۆدا بم تا دوای نەفەس وا ئێمە دیسان پێک شاد بووینەوە با خوێر بێنیار ئازاد بووینەوە پێشکەشتان زۆر سپاس بۆ بەڕێز حەیدەر بێنەوە بەڕێز ئیبراهیم ڕەسوول با بفەرمێت ئێوارەتان باش خۆشحاڵم ئەمڕۆ لێرە لەو دیدارە جوانە کۆبووینەوە بە هیوای ئێوارەیەکی جوان
کەسە معازیکۆ تێکستێکی بۆ پۆز بەدێرن تەنیا لە سەفەردا تۆ بوو یەکەم شعرتدا بە ئیلهام و ئیلهامیش یەکەم شعریدا بە تۆ تۆز یەکەم خۆشەویستیت دا بە دابڕان و دابڕانیش پێشکەش بە من کرا لەم تەمەنە خۆشەویستەدا لەم هەموو تەمتەمانە ڕوحێدا چ پێشکەشە بە کۆچت دابڕان هەموو وەرزێک 3000 دوای جابوونەوە دەکات لە نیشتیمان دەکات 3000 دوای جابوونەوە لە دایک و باوک دەکات ئەگەر سۆز و ئەمین نەبوایە خۆشەویستی بەکوێی دەزانی مناڵێکی بێقاچ و بێزمان بوو دایک و باوکی لە سەفەردا فریاندابوون شعریش بە شاعیر نەدەهۆنرایەوە سپاس پێشکەشتان بێت زۆر سپاس بۆ یەک بەیەکی شاعرە بەڕێزەکان